جاران کچەکە یان لەترسی دەرگایەکە و پشانی کوڕەکە دەدا وەک ئەوەی دەرزی بە بەکرەوە بکات و دەیانوت خێرا بکە ئێستا کچەکە لە کافتریا دێتەوە و سوراوەکەی تێک چوون دەڵێت دایکە ئەم شۆخنی دێتە داوام بە شەریفی باوکم بڵێت نەهێڵە دەستی ماچ بکە دەستی باوکم میکرۆباویە با ئەلەندی خۆشەویستم نەخۆش نەکەوێت جاران خەڵ و حەشرەت کۆ دەبوونەوە و هاوسەرگیرییە باوک و برای بووک مۆڕەیان دەکرد و جار ساعتێک تۆ وەک ئەوەی لە سجم بیت لێ پێچینەوەت لێ دەکرا تۆ چۆن ئەو خوشکەی ئێمەت بینیوە ئێستا دەچیت یەکەم جا کچەکە بە حەزێکی شینەوە هەر ٢٤ بڕبڕەکەی پشتی دەبینیت و بە تاتۆیەکی فریشتە چاوێک دادەگرێت و دەڵێت تۆ بڵێت مەلاکە زۆر نەڵەت تەمان جاران مامۆستای ئاینی کاتێک کڕووکچێکی لێک مارە دەکرد کچەکە سەری دادەخست و کاتێکش ئەڵقە دەکرایە پەنجەی وەک ئەوەی دەرزی لێبدەن چاوی دادەخست و زۆر هەڵدەگەڕا کەچی ئێستا مەلاکە دەڵێت کوا سەرچەفێکی بۆ بهێنن بابی دا بەخۆیدا و مەلاکە لە شەرمدا زۆر هەڵدەگەڕێت جاران ژنەکە بە مێردەکەی دەوت ئەم بەهارە هاتەوە کەوا سەڵتەیەکم بۆ بکە ئێستا دەڵێت هەنی ئەو تەنورەیەت پێچۆنە لە ئینستاگرام بیکڕم ئەها سوورەکە ئەوەی فەتحی لەسەر ئەژنۆیە جاران شەو ئەخەوتیت و بەیانی کۆمەڵێک پێشمەرگە لە بنکەیەکیاندا ئێستا شەو دەخەویت و بەیانی کۆمەڵێک هاکەر لە ئەکاونتەکەیان داوی نازانم بیرتان دێت یان نا خۆشم بیرم نایەت جاران ژنی باش ئەوە بوو کە بەیانیان زوو هەڵبستێت و تەشەشی بەیانی پێڵەکێ نان بکات و دەکولێرەی گەرمی بکردایە ئێستا ژنی باش ئەوەیە بڵێت هەنی دەتوانی یەک تۆز ئەو چاوم بۆ سار بکەیتەوە فیلەرەکەم لەناو لێومدا گرمۆڵە دەبێت و دوای ئانەی برادەرم پێم دەڵێت ئەو مێردەکەت ماچی کوردیت وا فیلەرەکەت لە لایەکی لێودا کۆبۆتەوە جاران هەمووشت جیاواز بوو کوڕێک لە یەکێک لە حزب ئیسلامیەکان هاوسەرگیری دەکات و دوای هەفتەیەک دەچێتەوە بۆ دوام و لێی دەپرسن براکەم کوێت هێناوە ئەویش دەڵێت بەخوا سوسڵە بوو خوشکێکی لای خۆمانم هێناوە